خو شوي سانم سلام عليكم قرانا ولا تانا فيديو شنو من احمدم لكنالي كردم جيمر و خو شوي سانم لم فيديو دا باس سنزانيا رك دكم درباري 0.2 ايفنت اوكي و جاي بسيارك تانا دمو كا داوتان كرديا كا احمد اتو داري لسيزن ششي باتمان ديتو هارلي كوينش ديتو احمد لشوبي اما هارلي كوين و باتمان من هيا كو ديتو تمام جينا يعني قصش ده كم هندك هر قناعتي نهاية تسش تكي كاك خو بدست مني او قصي مني او اللي كرك قصي اللي كرك انا وخواني الشركة فورنايتي بخوي رسمي باتماني هايش تسر مابي هايش تسر باقراوندي فيديو يكي لهمو سيزنشي شتا چي دايو تسر باقراوندي تيجيشتن لو ام درم ديتوا همو خرچي شو داري انجليز هم تمشي عربوشتاناك بس انجليزي كانش همو داري باشه او بس قصه من نیا قصه همو دنیایه لگرم بن بس پیش روی بسیرنا ویدیوی که داوتانی دکم لایچ ویدیوی که بکن و ها کمنتش وک خودتان زام کن هر پیش نارک رخ نکتانی بی کن و پاشانیش داوتانی دکم گرم تان خوش ده چند کمنت دتوانن بی کن لبر خاطری من تکدمیتن او ویدیوی که واکردیتم بگات او کسانی که سبسکرایبش یان نکردین تا کانال که گورتر بی ویدیو که ما سن به اکتیویتن یوتیوب اون دا ویدیوی که دعوت ناو هومی چنال کانیت کا یوتیوب کانیت کا اکاونت کانیت کا اوکی لو دعوت ان دکم کپر اکتیو بن اوکی وزاره بعد سن نو ویدیو کا و خوش استانم درباره سیزنیش هفت روز دیگه دیتن و پیشم گوتینا اپیک عقدی لگر کمپانی دی سی کردی وزاره زار پیشو مارفل بو وزاره دی سی هر وچی اوانش DC شر هیرویا تایبت به هیرو کانا سوپرمان باتمان هارلی کوینا جوکر زور بیان اوکی بس دنگو یک هيا که ام سیزنی وادیتن سیزن شش ایونت من بونا کن چون که دیانوت باشترین شوا و جوانترین شوا ایونتا که من بود درست کن زابو یعنی برای من او سیزن ایونت من نویتن اگر هر باشتریش بس نه تن شکا شتک نیه برای مبتان بی کنه ایونت گالاکتوس گراو او شوی نیکلی وی هات بو اوکی ویدیو کتان لو دکم با بلگو شکا گالاکتوس نمبر دیو هیچ شیلی نه هاتی تنانت بس ازیتش من نده ها اوکی لپاش او ویدیو ایشالا لبوتان دکم و کسیزنی و باتل پاس مولاد ایشالا شلایف دکم و گر ایونت شاد او ایشالا بس بارو نکم ایونت بیتن شکا اوه استا اشتاج که ماته میشه که تمشه جه بگرن فورنایت هر ایونتا چی کرد بیتن یعنی تلا ماپی تلا لوبی پیشانی داینه داریتن در روژی مایا اون دا ساعته مایا اون دا ثانیه مایا حتی دبتا ثانیه صفر صبر صبر کم دبتا اونیا بس که او چن روژ مایا کورا گل کم مایا حتی استا نهاتیا و در روژ کم تر مایا و تقریبا هفت روژ مایا هشتان هیچی پیشانه داینه تلا لوبی تلا گمه بوی بخوای او سیزنی ایونت من بچاو نکویتن و تش نگم یعنی اگر 0.2 بتاقیتو دبیت ایونت بیتن بس باور نکم بتاقیتو اگر هیا چاچی بکنو یا خود زاره نتاقیتو تاکو سیزن عفت لوانشا زمع جیو کنو لوانشا باتمان لگل باتل پاس که هاتن باتمان و سوپرمان که هاتن بینو با قوتکان یا 0.0 ساب کن سوپرمان به هزا سروشتی نا سروشتی نازم سبرم هزا چی سیر و سمر و با قوتی هی او 0.0 ساب کاتن وچی فلیمکی که کردی فلیمکی تانه دیتی انگو هر وچی 0.0 یه چاچی دکاتو اشتاکی یعنیش باتمان یعنی باتمان بو ناسرا و بو نابانج در کردی کسی چی به هزو سرسور هنری هی برای ملوانه باتمان بود سکی اگه 0.0 شی پیچانه کرده و لوانه وک کاتن برق تاخیر تر بتاخته یعنی او قصه ای خومه بخواه ای کس نیا ایشالا اگر زوری شو اشتر رو بداتن و اگر روشی ده او ویدیو تان لو کلیب ده کمو ببیرشتان دیم یعنی ام نگشته چی نزانم لو گره نایم حالا کندانم اوکی او قصانه هم ام دیکم همو یوتیوبر و ای گروپ و پیجکان نیا بخواه زور به ای خومه خواه اگه دارم بس يعني زاري كاس دلنيانيا كا سوبرمان بتأكيد دي ديتوها بس تنها
باسی باتمان و باتمان کچەکەیان کردووە بە بەڵگە، یعنی باسی ئەو دویان کردیە. بەس هەرخۆشی باسی کۆمپانیای دی سی ئەکات کە عەقدی ئەمجارەی ئیپیک لەگەڵ سوپەر هیرۆکانی دی سیە. ئەو کۆمپانیا هەر یعنی سوپەرمانی هەدەبی تێیدا بێتن ئەو کۆمپانیایەی کە ئیپیک وا عەقدی لەگەڵ کردیا. دی سی یعنی سوپەرمان، پاشان باتمان و جۆکەر و هارلی کوین و ئەوانی دیش. ئۆکەی، لەوێ بەڕای من دەبی سوپەرمانی هەیە تێیدا بێت. بەس بەڵگەوە تەنها ئیپیک و خانی ئیپیک، بەس سوپەرمان ئەوە باتمان و باتمانی ئافرەتی دانایە لە بۆ باتل پاسی نوێ. بەس جەماعە دەنگۆیەکی زۆریش هەیە کە دەرێتن هارلی کوینش بە ستایلی جیاوازەکەی دێتەوە باتل پاس. باشە، دەنگۆیە، یعنی لە فایل و شتەکان نازانم بە دیارکەتینەیە نا، بەس دەنگۆیە. بەس ئەمنیش دەرێت مادەم عەقلی لەگەڵ دی سی کردویت، باتمان، سوپەرمان، هارلی کوین، باتمانی ئافرەت، ئەوان هەموو دەیبێنەوە. و هارلی کوینش هەر سەر بەس کۆمپانیای ئیپیکە و هیوادارم بێت ئەوەن دەشمەرن جەماعەت باتمان لە شۆپ هەیە. کو دێتە سیزن جێ بگرن، یعنی شتەکە بەدەست من نییە. سەرش کۆمپانیای ئیپیک خۆی باسی کردووە، ئەمن هیچم پێ ناکرێت و هەرچش بکەم قسەی مڕ ڕاستە، چکە شتەکە خۆی وایە. داباتێتان گێنم جێتان شلکەن. هەم باتمان هەم هارلی کوین دوو ستایلیان هەیە، چ لە فلیمەکانیش چ لە یاری و چ پێدەرن فلیم کارتۆنەکانیش. زابۆیە بەڕای من ئەو هایە و ئەنگۆ دەرێن جا بە ستایل دێتن، کاکە بە ستایل نایەتن، چونکە چ باتمان و چ هارلی کوین ئێوە چ پێم گوتن لە فلیمەکانیش دوو کەسایەتی جیاوازن و ئەم ستایلانەی ئەو ستایلانەی کە پێم گوتن ئینشاڵە دێتن و تاکیدیشم و ئەوەن دەکە لە ڕەقمە بن کاکە، یعنی بەجدی ئەم تاکیدم، چونکە شتەکە خۆی وایە و خەرچیش باز دەکا و بەخۆی دوو ستایلیشە. یعنی ئەمن لە مندارییمەوە تەمشای فلیمی مارڤیل و تەمشای فلیمەکانی کۆمپانیای مارڤیل و دی سی دەکەم. هەر عاشقی مەسکەم بخۆم، عاشقی فلیمی خەیاڵیمە، خەیاڵی سوپەر هیرۆانە. بەجدی ئەمە تاکیدم، ئەو زانگۆش هەر کە لە ڕەق دەبن ئەوە کەیف خۆتانە. ئەمە ئەوەی لەسرم بوو، ئەوەندە ئەم لە دووگەڕامە، ئەوەندە ئەم لێ تاکیدم پێم گوتن ئەوەی قسەی ناشرین دەکاتن با لە خۆی بیکاتن. بەس ڕەقنەکانتان بە جوانی بگرن بە بەڕێزانەوە. ئەمن مندارک نیمە بێن دوو قسەی ناشرین پێبرن، یعنی نابیتن قسە بە کەسش برن لە تەمەنی خۆشتان بیتن یان منداریش بیتن، یعنی لە ڕێزی خۆتان کم دەکەنەوە. بێڕێزی خۆتان و ئەحترامی خۆتان پێشانی خەرچی دەدەن کە چەندە کەم و کورتن ئەوانی قسەی ناشرین دەکەن. ڕێزن بۆ هەر هەموو شتانەیە. هیوادارم لایکی ڤیدیۆکە بکەن و کۆمێنتێش وەک خۆتان زا بکەن. وارە هەمووتانم خۆش دەوێت و هەمووتان چای منم. سوپاسی پشتگیریەکانتان دەکەم، کۆمێنتە جوانەکانتان وەلە بریشتان نەستن کە هەر ڕەقنەکتان یان پێشنیارەکانتان یان سوپاسەك هەر شتەکتان گوت. پاشان هەرچەند کۆمێنتتان حەز لێ بوو بیکەن، هەرچەند تاقەتانە بوو. ئۆکەی، وەچ پێم گوتن دەمێتن یوتیوب ئەو ڤیدیۆیم باوێتە پێش ئەو کەسانی کە سەبسکرایبیشیان نەکردینە. لێوێ داواتانە دەکەم کۆمێنتی زۆر بکەن و شێریشی بکەن، لایکیشتان لەبیر نەسیتن و یعنی هەمووتانم بەجدی یەک لە یەک زیاتر خۆش دەوێتن. نازانم کو سوپاستان بکەم و جوابی ئەو کۆمێنتە جوانانەتان بدەمەوە. بەس بەجدی هەمووتانم خۆش دەوێتن. سوپاس پشتگیریەکانتان دەکەم. ئینشاءاڵا بەشتی نوێ و جیاوازەوەش زوو زوو دیار دەبین. ئۆکەی، تاوەکو ڤیدیۆیەکی دیکە و لە پاشەو ڤیدیۆش ئینشاءاڵا باسی گەرانەوەی گەلاکتۆس دەکەم بە بەڵگەوە کە نەمردووە و چ دەکا و دێتەوە یاخودنا. ئۆکەی، لەگەرمان بن. تاوەکو ڤیدیۆیەکی دیکە و ئەسەلامو عەلەیکوم. تاکە ڤیدیۆیەکی دیکە دەتانبینینەوە. خواتان لەگەڵ.